باس لە کلتوری وەرزشکردن دەکەین، وەرزشکردن بۆتە کلتور لای ئێمە یان نا؟ ئەمە یەکێکە لەو پرسیارانە. قەت لە خۆتت پرسیوە کاتێک مانگێک دەچیت بۆ هۆڵێکی وەرزشکردن و دواجار بێزار دەبی، هۆکارەکەی بۆچی دەگەڕێتەوە؟ پەیوەندی بە توانا و تاقە و وزەی تۆوە هەیە یان پەیوەندی بە کلتوری وەرزشکردنەوە هەیە؟ لە منداڵیەوە وەرزش وای لێهاتووە لەگەڵ ژیانماندا بڕوات یان ئێمە لە دوای تەمەنێکی ترەوە کە 30 ساڵ بەرەو سەرەوە ئیتر دەکەوینە خۆمان هەموو ڕۆژێک یان کاتێک درەنگە بۆ وەرزشکردن بڵێ ئەمڕۆ دەست پێ بکەم باشترە لە سبەینێ یان دوا کەوتوین؟ ئەم قسانەی کە زۆر جار بە خۆمان ئەڵێین بەخوا من تازە لە مناڵیەوە وەرزشم نەکردوە تازە ئیسفادەی چی؟ ئەمانە ڕاستن لە ڕووی زانستیەوە کاریگەری وەرزشکردن لەسەر توانای جەستەییمان لەسەر توانای دەروونیمان چەند گرنگن؟ ئەمانە هەمووی ئەمڕۆ قسە و باسیان لەسەر دەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ئیدریس ئەحمەد کە بەڕێزیان پسپۆڕی پەروەردەی جەستەیی و زانستە وەرزشیەکانن کە بە خۆشحاڵیەوە لە ستۆدیۆی ڕۆژێکی نوێ وەڵامی پرسیارەکانمان ئەداتەوە. دکتۆر گیان بەخێر بێی بەیانیت باش. بەیانی باش بێ دکتۆر زۆر بەخێر بێی. زۆر سوپاس. دکتۆر با لە کلتورەکەوە دەست پێ بکەین. وەرزش بەڕاستی بووەتە کلتور لای ئێمە یان نا؟ بۆ تاکێکی ئێمە ڕووەکاتە وڵاتێکی ئەوروپی دەستەکا بە وەرزشکردن تێگا لەوەی کە ئەو بە تەنیا بەجێ ماوە وەرزش ناکا هەمووی ئەیکا ئەم نایکا بەڵام لای ئێمە نا سەیرەکی تاک و تەرایە لە نێو 20 کەسا لەواچێ پێنج کەس وەرزش ئەنجام بدا. خۆی ئێمە گە تۆزێک بگەڕێینە دواوە بۆ چەند ساڵانی ڕابردوو خەڵک تا ڕادەیەک کەلتوری وەرزشی هەر نازانێ چیە یان بۆ نمونە مناڵێک بوە یان کەسێک بە بە چاوقایمیە چوو لە شوێنێکا وەرزشیە کرد و ئیتر دایک و باوک ئەمانەوە حەزەر یان لە ترسی دایک و باوک خۆی ئەشاردەوە بە زۆر وەرزشیە کرد و لەگەڵ ئەوەی کە سوودێکی زۆری هەیە بەڵام لەبەرئەوەی کە ئەمەش ڕۆشنبیریەکی باشمان نیە لە لە مە سوودەکانی وەرزشا بۆچی هەیە مانا یانی بۆ نمونە جگە لەوەی کە کاتێکی باش بەسەر ئەبا جەستەی بە توانا بڵێین بەهێز ئەبێت وەمانە ئنجا لەگەڵ ئەوەشا با بڵێین ناچێ یانی تووشی کۆمەڵێ کێشە و ئەم بابەتانەی کە ئێستا ئەم سەردەمە لەم ڕۆژانەیە هەیە ئەوانە با بڵێین سوودێکی زۆری هەیە بەو کەسە بەڵام یانی خۆشبەختانە دوای تەقریبەن 2003 بەدواوە ئەمانە کە بژێوی ژیانی خەڵک گۆڕا و تۆزێک ژیان بەرەو ئەوە بڕۆیشت کەوا تۆزێک ها ئەتوانی بڵێین کوردەواری خۆماڵێ یانی بە ئاسانی ئەژیاین زیاتر لەبەرئەوە زۆربەی کات ئنجا خەڵک گەیشتە سەر ئەوی کە سەیری کرد کە باڵێن بڵێن جەستەی ینی بۆ نمونە لە تۆژینەوەکان باس چیەکە ئەڵێ لە 2003 تا 2013 وڵاتی عێراق بەگشتی بووە پێنجەمین وڵات لە ڕووی قەڵەویەوە. لەبەرئەوەی کە کەم جوڵای. کەم جوڵەی تێ. لەبەرئەوەی کە ئا مەسەلەن ساکنەم جاران هەریز نەبوایە لە سەعات زوو هەڵەسای لە سەعات شەشەوە هەڵەسای ڕاستە. ئەچوی مەسەلەن بۆ کرێکاری بوایە بۆ هەر ئیشێکی تر بوایە مامۆستای لە مەکتەبێکا بۆی کا زووتر فریای دەوامەکەت کەیت و ئیتر پێداویستی هاتوچۆ کەمتر بوو ئەو کاتە یان بە پێ ئەڕۆیشتین ئەمان زۆربەی کات خوێندکارەکانمان زۆربەی ساکنن ئاگام لێ خوێندکارەکانیش باوک و باوکەکە بە سەیارە ئەگەینە بەردەم مەکتەبەکە یانی تەنانەت ئەونە ئامادە نییە کەوا ئەو مەسافەی کە هەیە بە پێ بڕوا کە ئەوەش بەشێکە لە لە وەرزش لەبەرئەوە زۆربەی کاتێ ئێمە ئەبێ بزانین کە ئەم هەموو نەخۆشیەی کە بۆمان دێ لە هۆکارەکەی چیە کە ئێمە وەرزش ناکەین کە جەستەمان ناجوڵێت. ستایلی ژیانە. بڵێن life style ێکمان هەیە life style ەکەشمان زۆربەی بە هەڵەیە یانی بۆ نمونە خەڵک هەیە تا سەعات یەک و دوو شەو ناخەوێ ڕاستە. بەیانیش تەقریبەن تا یانزە و دوانزە ئێمە ئەو ئیقاعی حەیویمان هەیە بەڵکو چۆن ئەڵێی سستی و چالاکی لەش لە سەعات شەشەوە دەست پێ ئەکا لە سەعات چواری بەیانی دەست پێ ئەکا تا نزیکەی دوانزە بۆ دووە لەوە بۆ لە ئەم لەوە بە دواوە ئیتر ئەو لەشە ستێکەی دابەزێ ئەگەر تۆ تەوازنت وەرنەگرت لە بەینەوە ئەوە تێکدا ئەو regeneration کە لەشە وا ئیشەکا تۆ ناری بە ئیسراحەت ئیشکا لەبەرئەوە چیت بۆ کا کێشەی ترت بۆ دروست ئەکا ئیتر لە ڕووی قەڵەوە بی جەستەت تێکەتێ خەوت ئەزڕێت ژانە سەرت تووشە بێ قەلەقیت زیاد ئەکات و ئەمانە کۆمەڵە بابەتێک کە پەیوەندی بەڵام ئەگە وەرزش بکەیت و ئەمانە یەکەم شت شەوان بۆ خۆت بە ئیسراحەت ئەخەویت یانی هیچ نەبێ لە سەعات 9 بۆ 10 ئیتر تۆ سەرەکەی جەستەت پێویستی بەوەی کە ئەتخەوێنێ ڕژێنەرەکان ئەمرت پێکا ئەڵێم جەستەیە پێویستی بەوەی کە ئیسراحەت کە بەیانی زوو هەڵەسی سەرەکەی لە خۆتەوە برسیتە بۆ لەبەرئەوەی کە جەستە بە هەموو ڕژێنەرەکان ئیشی کردووە هەرسکردنی کردووە هەموو بابەتەکانی کە پەیوەندی هەیە بە بایۆلۆجی یانی لایەنی کە با بڵێین metabolism ە ئەو هەرسکردنەی کە لە لەشی مرۆڤ هەیە هەمووی بە ئەنجام گەیاندووە ئەنجا چیەکەی پێویستت بەوەیە کە دووبارە دەست بکەیتەوە بە بڵێین شێوازێکی تازە وەکو چۆن ئەڵێی ئیتر بزانم وەرزش ئەکەی بەیانی هەڵەسی یان ئەچیت پیاسەیەک ئەکەی یان هەندێک کەسمان هەیە ساکنە زۆربەی ببینی. پارکی ئازادی خۆشبەختانە خەڵکێکی زۆر ئەچێ بۆ ئەوێ. هەواری شارمان هەیە عەینەن خەڵکێکی زۆر بەیانیان زوو ئەچێ بۆ ئەمانە. ئەمە وای لێکردووە کەوا بۆچی ئەچێ بۆی؟ جەستە پێویستی بەوەیە. کە سەیرەکات جەستەی سەرەکەی زۆربەی گەنجمانی هەمووی قەڵەوە. ئێ تۆ لە بە گەنجێتی قەڵەو بی تر کە بگەیتە تەمەنێک تەحەمولی ئەوە ناکە جەستەت کەوا بەو بەو قەڵەویە بڕوا لەبەرئەوە توشی نەخۆشی شەکرە بێت و نەخۆشی زەختە بێت و ئەو نەخۆشی شەکرە و ئیتر ئەو نەخۆشانەی کەوا سەردەمیە. باش کەواتە دکتۆر پێمان بڵێ وەرزش بۆ کێ پێویستە؟ بەتەنها ئەو کەسانەی کە کێشی لەشیان زۆرە و قەڵەون ئەوانە مەرجە وەرزش بکەن یاخود نەخێر بۆ هەموو کەسێک لە هەموو تەمەنێکا وەرزش سوود و گرنگی خۆی هەیە؟ شتێکی زۆر جوان باس کرد لێرە ئەمە بە عام با بڵێین هەموو پێنج ساڵ جارێک جەستەی مرۆڤ گۆڕانکاریی بەسەرا دێ. ئەگە من وەرزشم کرد ئەونەی تر جەستەم توندو بڵێین ئامادەباشی بۆ هەموو بۆ بژێوی ژیانی خۆم. مەسەلەن من با بڵێین من کرێکارییەکەم ئەگە وەرزشم کرد لەگەڵیا ئەونەی تر جەستەم بەهێزتر ئەبێ. بەڵام من با بڵێین مۆزەفم، مامۆستام، لە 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 کوردسات دەوام ئەکەم، لە هەر شوێنێکی ترا دەوام ئەکەم. ئەگەر ئەونە دەوام ئەکەم و چوومەوە بە بێتاقەتی و بە شتی لاوەکیەوە خۆم مەشغوڵ کرد، وەرزشم نەکردووە، سەیرەکە ئەم جەستەیە چی ئەکا؟ شەکەت ئەبێ. بۆ؟ چونکە تۆ ماسولکە پێویستی بە بە جووڵەیە. لەشی مرۆڤ بڵێن پووکانەوەمان هەیە لە ماسولکەیا. باشە ئەگەر ڕۆژانە نەیجووڵێنیت، وردتر ڕۆژ بە ڕۆژ، مانگ بە مانگ، ساڵ بە ساڵ هێواش هێواش ئەو ماسولکەیە چی لێ دێ؟ قەبارەکەی سست دەبێتەوە. باشە ئەگەر قەڵەو بێت و کەسەکە ما ئەونەی تر ئیتر جومگەکانی کەوێتە ئازار لەبەرئەوەی کە ئەم جەستەی ئامادە نیە ماسولکەکانی بەوەی کە ئەو بارگرانی کە لە هەیەتی لەسەر شانی تەحەمولی بکات لەبەرئەوە ئێمە وەرزشمان بۆ هەموو کەسێک پێویستە لە مناڵیەوە بیگرە لە مناڵیەوە چەنێ زووتر بیکە ئەونە لەشی بەقوەتتر ئەبێ. یانی بۆ نمونە تەدەڕوج هێواش هێواش سەیرەکەی باشترین وەرزشیش ئەگەر مەسەلەن ئەو کەسانەی کەوا با بڵێین لە مناڵیان ئەترسن ئەتوانی بی بە یاریی سوکەڵەی پێ بکا با جومناسیکێکی سوکی پێ بکا حەرەکاتی ئەرزی پێ ئەڵێن ئەوەی کە بە جوڵە بە ئەرزەکە تەقڵە لێ هاتوو ئەمانە هەر لە مناڵی خۆمان کردوومان لە کۆڵانیشا بەبێ ئەوەی کە کەسیش فێرمان کا ئەمە جەستە پێویستی بەو جوڵەیەیە ئا لەبەرئەوە زۆربەی کاتێ کە تۆ مەسەلەن چەند سەعاتێکە خەوی سەیرەکەی هەموو جەستە چی لێ هاتووە خەریکە سڕ ئەبێ. بۆ؟ لەبەرئەوەی ئەو ماسولکانە هەستەکەی کەوا وەکو جۆرە چۆن ئەڵێی خمولی پێڵێن واتە خاوبوونەوەیەکی تیایە پێویستی بەوەی کە بیجوڵێنیتەوە لەبەرئەوەی کە سوڕی خوێنمان هەیە لە لەشی مرۆڤ ئەو سوڕی خوێنە دڵ با بڵێین زۆربەی تۆژینەوەکان ئەڵێ چی ئەڵێ بە تایبەتی شەوان پێش ئەوەی کە بگاتە سەعات هەشتی بەیانی تۆ ئەبێ چی بکەی ئەبێ هەڵبسی بۆ؟ لەبەرئەوەی کە دڵ ئەگاتە کۆتایی با بڵێین لە سستی لێدانە. بۆ مەرحەلەیە لەبەرئەوە مەسەلەن ساکنە خەڵک ئەڵێن جەڵتەی دڵیش لەو حاڵەتانەیە بالضبط زۆربەی کات لەو کاتانەیە بۆ ئێستا من نوێژ بۆ دانراوە ئەو کەسەی کە دایناوە من و تۆ خوای گەورە دایناوە بۆ بەڵام یەکێکە لەوانەی کە تەندروستی مرۆڤ ئەپارێزێ. باشە دکتۆر چەندە گرنگە لە کاتێکا تۆ کە بڕیاری ئەوای وەرزش بکەیت و ئامانجێکت هەبێ ئیرادەیەکت هەبێت کە بەردەوام بیت لە وەرزش کردن نەوەکو بۆ نمونە مانگێک چەند ڕۆژێک بەردەوام بیت و دوایەوە واز بێنی، بۆ نموونە حەز بەوە بکەی کە تۆ کێشی لەشت زۆرە بتەوێت لە ڕێگای وەرزش کردنەوە لە ماوەی ئەم مانگەیا ئەو کێشە زیایەی کە چەند ساڵە کۆت کردۆتەوە لە ماوەی مانگێکا دانی، چەندە گرنگە ئیرادەت هەبێت بۆ بەردەوام بوون. سەیرکە ئەمە بابەتێکەیە کە من کێشم زۆرە، کێشت خۆ بە یەک ڕۆژ زۆر نەبووە و ناتوانی بە مانگێکیش دایگریتەوە، لەبەرئەوە یەکەم شت ئەبێ شێوازی خۆراکەکەت بگۆڕیت، ئنجا دوای ئەوە وەرزشیش بکەی یانی ئەو کەسانەی کەوا با بڵێین بەس ئەڵێ من ڕجیم ئەکەم وەرزش ناکەم زۆر غەڵەت ئەکەن چونکە بۆ تۆ لە قوەتی ماسولکەکە ئەکوژی مەسەن قەباری با بڵێین ڕانی ئاوایە سەرەکەی لە ڕا ڕاستە ڕانی پوکاوەتەوە مانا تێگەی بەڵام ئەو چی کردووە لە قوەتی ماسولکەکەی کەم کردووەتەوە لەبەرئەوە بەرنامەی خواردن لەگەڵ ئەو وەرزشانەی کە با بڵێین داتناوە با بڵێین تێکەڵەیە بۆچی بۆ ئەو با بڵێین وەکو تەکمیلەی پێڵێن یانی و تەواوکەری ئەوەیە کە من مەسەلەن بۆ نمونە با بڵێین ئەمەوێت بەرنمەیەک دابنێم لە ڕۆشتنەوە دەست پێ ئەەکەم باشە دوای ئەوە ئەجا دەست بە ڕاکردنەکەم باشە دوای ئەوە ڕاکردنەکەم تۆزێ خێراتر ئەەکەم ڕاست باشە دوای کە خێرام کرد ڕاکردنەکەم چێکەم با بڵێین تۆزێ تەمارین و هەندێ ڕاهێنانمان هەیە، ڕاهێنانی با بڵێین هەر بە جەستە ئەکرێ بۆ بەهێزکردنی با بڵێین جەستەمان. یانی بۆ نمونە تەمرینمان هەیە هەستان و دابەزینمان هەیە. بڵێن شناوێکمان هین ورگە، شناوێکمان هین دەسە، یان خۆ هەڵواسینە، یان کۆمەڵە بابەتی تر هەیە کە پەیوەندی بەوە، یان ڕاکردنێکمان هەیە مەسافەیەک ڕائەکەم بە خێرایی و هێواشێکەم و دوای ئەو دووبارەیەکەم و دوای سێبارەیەکەم و چەند جارێ خێرای ئەو ماسولکانەی کە لەگەڵ لەگە بەستەرەکانە هەمووی دووبارە چی ئەکاتەوە خواردنی بۆ ئەڕواتەوە یەواش واش بە قوەت ئەبێتەوە پێکهاتی ماسولکە ئەوەیە چەندێک بیجوڵێنیت. ئەو نا تەکەیوفی پێڵێن یانی خۆی ئەگونجێنێت لەگە بارودۆخی نەکەیە بەڵام من ئەبێ بە هەنگاو بە هەنگاو بڕۆم یانی ئەوی کە جەنابت باست کرد مەسەلەن بۆ نمونە ئەڵێی من ئەمەوێت مەسەلەن نییە وەزنم زیاد بووە تێگەی نازانم چ وەرزشێکش بکەم ئەومانە بەڵام هەندێک کەسێ ئەچێ بۆ قاعە باشە قاعەش باشە بەڵام قاعە نابێت لە وەزنێکی زۆر دەست پێ بکەی ئەبێ وەزنێکی کەم بەکار بێنیت هەتا سێ مانگی یەکەم هەتاکو جەستەم کەی ئامادە بوو ئەو کاتە وە هەر ئەوەش باشە لەگەڵیان بۆ هەموو ئەو بەڕێزانەی کەوا لە قاعەن یا لە دەرەوەن ڕاکردن لە سەرەتای هەموو هینێکە بەڵام ڕاکردنێک لەسەر خۆم بۆ من ڕائەکەم سوکە سوک هیلاک بووم بڕۆ ڕۆیشتنێکی ئاسایی بڕۆ باشە دوایەوە دەست بە ڕاکردنەکەوە هەناسەم دووبارە پەستان هاتەوە سەری چی ئەکەم ئەمجارە دووبارە ڕاکردنەکە دەست پێ ئەکەمەوە هێواشێکم ئیسراحەتم کردو دووبارە دەستی پێ ئەکەمەوە وەلحاسڵ پێی ئەڵێن هەنگاو بە هەنگاو یان step by step مانەیە هەتا وا لێ دێت لەشت تەکەیف ئەکا یانی وەک ئەوە وابێ کە تۆ یەکەم جار ئیچێ سەر شاخێک هەتا گەیتێ بە هەناسە برکێ بەڵام جاری دووەم دووبارە یەکەی تۆ سەرەکی ئەم جارە هەناسکە برکەکەت کەمترە جاری سێم سەرەکی زۆر بە ئیسراحەت جاری چوارەم پێنجەم شەشەم وا لێ دێ زۆر بە ئیسراحەت بە ئاسانی دەتوانی بچیتە سەرەوە لەبەرئەوە وەرزش هەنگاو بە هەنگاوە ئەگەر لە مناڵیەوە دەست پێ بکەی یا لە هەر تەمەنێکا دەست پێ بکەیت لە هەر تەمەنێکشا دەست پێ کەی بۆ تێ دەست پێ بکەیت بەڵام بە شێوەیەکی درەنگ نییە کەی دەست پێ بکەی درەنگ نییە. حەزەکەی بەین دەست پێ بکە با تەمەنت 70 ساڵ بێ هەندێک توێژینەوە هەیە کە توێژینەوەیەکم خوێندەوە بەڵام لە کەناڵی جەزیرە عەرەبیە باسی کرد ڕۆژێکیان خوێندمەوە ئەڵێت کابرایەک 78 ساڵە لەگەڵ پێشبڕکێیەکە لە هەموو عالەما ئەکرێت، جار وایە لە ئەڵمانیا ئەکرێ، جار وایە لە بریتانیا ئەکرێ، بە بڵێن بە ناو شاخ و داخ و دا درەختا ڕائەکەن و مەلەوانی تایە پاسکیل سیارەی تایە ئەمانە، ئەو کابرایە تەمەنی 78 ساڵ بوو لەگەڵ گەنجەکانە تەواوی کرد، بەڵام چیە بەردەوامی هەیە. ڕاستە. ئا لەبەرئەوە بەردەوامی بوون زۆر گرینگە. دکتۆر ئیدریس ئەم بەردەوامییە ئەم ئیرادەیە کە لانەش باسی کرد بە چی دروست دەبێ؟ یانی زۆر کەس هەیە جۆرێک لە تەممەڵی هەیە لەوەی کە مانگێک دوو مانگ لە ساڵەکەیا بەردەوام ئەبێ و ئیتر ڕائەوەستێ. ئەم ئیرادەیە ڕاهێنانێک هەیە بۆ ئیرادە؟ بالضبط ئەزانی مەسەلەن من جەنابت بە یەک بە یەک شتێ قەناعەت پێ ئەکەم هەر کەسێک ئەو کەسانەی کە وەرزش ئەکەن و مانە تۆ وەرزش وەکو چاولێکردن ئەکەیت یان بۆ جەستەی خۆت ئەیکەی؟ باشە من با بڵێین ئەمەوێت مەسەلەن بیسەلمێنم کەوا یان جەستەم سێرەکەم ڕۆژ بە ڕۆژ جەستەم بەرەو سستی ئەڕوا. واتە ئامانجەکەت ئەوە دیاریە. ئا من ئەمەوێت چی بکەم نایەلم جەستەم دابەزێ باشە یانی بۆ نمونە لەگەڵ کۆمەڵێ هاوڕێ ڕێک ئەکەوین باشە ئەچین شاخەوانیەک ئەکەین ئەیکەین بە بەرنامە یەکەم جار مانگی جارێک ئەڕۆین دوای ئەوە مانگەکەی کەین لە مانگەکە دوو جار ئەڕۆین دوایی کەین بە سێ جار یەواش یەواش وای لێ من ئەبێ بەرنامەیەک بۆ خۆم دابنێم کەوا من لەشم پێویستی پێیەتی باشە من ئەگەر هەموومان کۆتایەکمان هەیە لە تەمان بەڵام من چەوەی کە بە تەندروستێکی باش بژیم چەوەی کە هەر ڕۆژی لای دکتۆرێک بم دەرزی و حەب و دەرمان و بەو شێوازەی کەوا ئەبینین ژانە سەرێکە گرێ یەکسەر چێکە حەبێک ئەخوا ئەگە وەرشەکەکی تۆمانە کۆمەڵێ بارودۆخ خێر دەرونیەن زۆر زۆر کەسەکە مورتاح ئەبێ یانی من و جەنابت و باڵێین لەگەڵ کۆمەڵێ هاوڕێ ئەچین بۆ کوێ ئەچین بۆ ئەو شاخە وەکو سەیرانیش بێت سەیرەکەی هەل نەفسیەتت سەیرەکەی مورتاحی بۆ چونکە کەش و هەوایەکت گۆڕیوە باشە زۆربەی زانایان ئەڵێن چی ئەڵێن لە لە هەفتەکەیا ڕۆژێک ئیسراحەت وەرگرە بۆ چونکە جەستەت پێویستی بە گۆرانکاریەکە باشە بەڵام و گۆرانکاری نەک لە ماڵەوە بخەویت باشە لەبەرێک ئەمە زۆربەی کاتێ بە غەڵەت تێگەیشتوونە کە لە ماڵ ئیسراحەت دەکەین ئەومانە هەندێک کەس ئیساکنە زۆربەی خەڵک باخێکی تایبەتی کردووە بۆ خۆی چیەکە ئەچێ درەخت هەڵەکات و نازانم چی و کۆمەڵی خۆی مەشغوڵەکات و بۆی کە جەستەی بجولێت لەبەرئەوەی ئێمە زۆربەی کات ئێمە جەست کە من وەرزش ئەکەم با با بۆ یاریزانیش نەبێ بەڵام بۆ چیەکەم بۆ خۆم با بڵێین کاکە تۆ زەختت چەنە بۆ من ئەو نیە یان بۆ من ڕێژەی خوێنم لە لەشا چەنە باش ڕێژەی چەوری لە لەشی جەنە یان بۆ من با بڵێین ورگم زۆرە یانی هەر کەسەکە بە خۆی ئەچێتەوە کۆمەڵێ بڵێین ئەوە کە کە جەستەی پێویستی بە وەرزشەکە یانی بۆ من لەشی مرۆڤ چۆن پێویستت بە خواردنە بە یان سیارێک بە بەنزینە ڕوا لەشی مرۆژ ئا پێویستی بە بەینە بە وەرزشە زۆر گرنگە وەرزش لە ژیانی هەموو مرۆڤێکدا. زۆر باشە دەستت خۆش بێت دکتۆر سوپاس بۆ تەواوی زانیاریەکانت سوپاس بۆ ئامادەبوونت ئومێد دەکەین هەریەک لە ئێمە بتوانین وەرزش بکەین بە بەشێکی گرنگ لە ژیانمانە دووبارە سوپاس دووبارە سوپاس بۆ جەنابتان دەستەکان خۆش بێت سوپاس بۆ میوانداری هیوادارین وەرزش بێ بە کەلتورە گشتگیرەکەی کە دکتۆر باسی کرد وازی نەهێنین و هیچ کاتێکیش درەنگ نیە بۆ وەرزش کردن.